مانەوێ شتە ریاضیاتیەکان زائیدەن شتێکی تر فێر بین کە پێناسەکردنی شتێک لە جیاتی شتێکی تر هەرچ کاتێ ئەو پێناسەی مانوسی ڕاستەوخۆ جێگرەوەکەیمان بۆ دابنێ لە جیاتی ئەوەی هەموو جارێ کۆمەڵێشت دووبارەکەینەوە ڕەمزیەکەین بە شێوەک و پێناسەیەکەین هەرچ کاتێ ئەو مانوسی فڵانشتمان بۆ بنووسە لەبەرەوەی ئێمە زیاتر بۆ تەلەبەیر توزیع نزیک تر لقصی ریاضیاتی و لاتکس و ریاضیات زیادتر نزیکه و پیوسته همیشه ایم اس ماث و ایم اس سیمبول ها به چون که اگر دقت بی هر یک کلم رمزانه پکیج کنی ای اس سیمبول ام پکیج آن تقریبا لای اس سیمبول و لای اس ماث هی بنویسی نشتی ریاضیاتی چه کرایه لکلمه تر لات بنویمنا x y equal x power 2 x 22 توان وام رمزانو سه کاته کتن فیزیکی حالا داته با چی؟ چون که اگر لبه اما جوری حالا کانه دیاری بیشتونه میسی دبلیو کراوه این میسی دلار کراوه هر شتێک ریاضیاتی بێ پێویستە لە نێوان دوو دۆلارە یان چوار دۆلاریا بنووسرێ دوو دۆلاری مانای چیە؟ مەسە هەڵەکە چا بێتۆ ئەگەر دیقەت بێ بۆ بەشتە ریاضیاتەکە وای ئیس ئیکۆڵ ئێکس پاوەر تو ئەم دوو دۆلاریە سوودەکەی ئەوەیە لە تەنیشتی لێتەکەوە شتەکە بۆ ئەنووسێ بەبێ ئەوەی بێتە سەر دێڕی تازە بەڵام ئەگەر هاتوو بوو بە چوار دۆلار او او نوسینه بو اخاته ناوراسی دری تازه دقیقتی ام اینه بن سری کسی لیکر let y is equal to x to cha be any set یعنی امی برده دری تازه و خسیه ناوراسی دیره کوا لجاتی دو دولار و چوار دولار ناوان دیتر منه اتوانی او بکر بینی با نمونه با یک دولاری باکس داش کوانه ام کرداره هیچ حالایکت نداته وکو دو دولار یکا و اشتوانی اشتی چیتر بکاروینی بنوسی بگین مات بگین مات که بگین هبو هم معنی زنین به اندیشه هبه سیره که هر همان کردار دیاته به بحلا که واتا بگین ماث لگل اند ماثا بگین ماث هم جوره کوانه که لیره اینو سمو جاره کتر هر روشان همان کردار بکنن یان دو دولاری یعنی او نو سینه بخیط نوان دو دولارو اگر ای چی لجاتی چوار دولاری بکاریت چی لجاتی چوار دولاری بکاریت یکم هم جوره کوانه با نمونه V یکسانه با Y 25 اگر دقت بایی سری که Y V یکسانه با Y 25 یان دو دولاری دو دولار لم لو دو دولار لو لی نوسینه که هر همان که در دیاته یعن شتیکتر من هی بانمونه هم کلمه لابم اوش یه دیسپلی دیسپلی من دیسپلی ماث دیسپ پلی ماث اگه تن فیزیکی سوای ایکس پاور تو که کات ناوراسی در رکاو طبعا لیره پیویس من بجوره اینه که خطی انترنت ها براس خود دعوازه ایچ پیویس با